سلای خوای گەورەتان لەبێت هاوڕێیانی ئەزیز و خۆشویستی خواردن و خۆشی ئەژێندا و لەگەڵتاندام بە ئامادەکردنی ناسکنان بە پەنیر لەگەڵ ئەوەشدا زانیارێکی زۆرتان پێدەم لە سەرکەوتنی هەویرەکانتان لە بۆ هەر شتێک بێت فەرموو لەگەڵم دابن لە بۆ شێوازی دروستکردن و تەواوی هەنگاوەکان پێویستم بە یەک مڵاک لە خواردن شەکرە یەک گڵاس پێویستم لە ئاوی شلەتێنە ئاوەکە نە زۆر گەرمە نە زۆر ساردە زۆر گرنگە لەگەڵ ئەوەشدا پێویستم بە یەک ئیسکان یان با بڵێن یەک پیاڵە سمیدەی هوردە نیو ئیسکانیش پێویستم بە ئاردە نیو کیسە پێویستم بە خومرەیە یەک مڵاچی چادەکە خومرەکە زۆر بە جوانی بەو جیازە لێی دەدەم تێکەڵی دەکەم خۆشەویستانم نزیکی 15 قاک تێکەڵم کرد دوای ئەوە ئاردی تێدەکەم بەبێ قیاس ئاردی تێدەکەم هوردە وردە لەگەڵ شێلانی دەست ئاردەکەی لە بۆ زیاد دەکەم خۆشویستانم تاکو ئێستاش خێم تێنەکردیە لەبەرەوەی خومرەکە لە سەرەتاوە ئەگەر خی تێبکەی ئەگەری هەیە خومرەکە ئیشی خۆی بە جوانی نەتانی بکات هەر لەبەرەوەشە من لە سەرەتاوە تێی ناکەم عادەتەن ئەگەر دیقەتی هەموو ڤیدیۆکانم بکەن بەو شێوەیە هەویر دروست دەکەم لە ئێستادا یەک مڵاچی چا خێشم تێکرد جوان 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 دەیشێلم هەویرەکە وەکو نەرمەی گوێی لە هاتیە کەمێک هەست دەکەی دەست دەگریت زۆر زۆر شل نیە و لەگەڵ ئەوەشدا زۆر توند و ڕەق نیە یەک مڵاچی خواردە زەیتم تێکرد و بەو شێوەیە لەگەڵ زەیتەکە جوان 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 شێلام هەویرەکی جوانی لێ دەرچووە سەری دەپۆشم هەتا وەکو هەویرەکەم هەڵدێت خۆشەویستانم ئاهاتۆن جوان هەڵاتیە هیچ گرفتێکتان نایەتە پێش ئەگەر بەو شێوەیە هەویرەکە دروست بکەن لە ئێستادا ئەنگوچی لێ دروست دەکەم دەستم چەور کردیە بە زەیت هەموو کاتێک خۆشەویستان گرنگی بە گەرمی و ساردی گیراوەکە بدەن لە بۆ خومرەکە لەگەڵ ئەوەشدا سەرەتا شەکری تێبکەن لە کۆتاییشدا خی تێبکەن بەو شێوەیە دڵنیاتان دەکەمەوە هیچ گرفتێکتان نابێت لەگەڵ شێلانی هەویردا بۆ ماوەی 15 دەقە بە سەریدا پشتڕە ئەنگوتیەکانم دانابوودیتان چەند جوان هەڵستا بوو ئێستا یەک بە یەک بە دەستی بە چەور ئەنگوتیەکانمان دەکەینەوە حتا بلی تەنک دەتانم بیکەمەوە خۆشەویستانم دەتانم لەوەش تەنکتری بکەمەوە هەویرەکەم زۆر زۆر جوانە بێ عەیبە الحەمدلیلە ئێستا پەنیرەکەی تێدەکەم دەتانم شتی دیکەشی تێبکەم مەرج نیە ئیلا پەنیری تێبکەن جوان جوان قەتی دەکەینەوە بە دەستیش دەیکەمەوە بەو کاسیکە خۆم پێم خۆشە چەند گەورە بیدیان چەند تەنک بیت با بڵێی لەسەر مەقلیش دەیبرژێنم خۆشەویستانم زۆری مەقلیەکەتان ئەگەر باش بیت شت نەگریت زۆر زۆر جوان دەردەچی دەتانن لەسەر سێلیش بیبرژێنن مەرج نیە ئیلا لەسەر مەقلی بیت زۆر بە چاوم و بە لەزەتە خاستن لە بۆ نانی سبەینان خۆشەویستان دەرەجەیەکە هاتن جوان برژە لە ئێستادا ئامادەیە ئەگەر بەتڵەت بوو ڤیدیۆیەکە تکایە بەشداریەکانتان هەبیت هەتا منیش بتانم بەردەوام بم لەگەڵ ئێوە ئەزیز و خۆشەویستە چاوەڕوانی وێنەی تاقیکردنەوەکانی شتانم بڵێن زۆر بە سەرکەوتووی هەویرمان دروست کردیە زۆر بە سەرکەوتووی
کار هویری کان دکین بو ریگای که پشان ماند دا رزو خوشیستیم لبودان کاتی که خوشفاتان لگم.